ئیستاش لە بەشی تایبەتی یەکەمین بەرنامەی فەرمی دەنگی ئەمریکا مێوانداری کاک عەلی جەوانمەردی ڕاوێژکاری باڵای دەزگای ڕاگەیاندنی جیهانی ئەمریکا دەکەین کەسێک کە ڕۆڵێکی گرنگی هەبووە لە پێکهێنان و دەستپێکردنی ئەم بەرنامەیەدا. لەم گفتوگۆیشدا ئەمانەوێ باس لە ئامانج و دیدگای ئەم بەرنامەیە و ئەرکەکانی بکەین بەرامبەر بە ئێوە بینەرانی ئازیز. کاک عەلی بەخێرهاتی. سپاس. خێرهاتی کاک عەلی، پیرۆز بێ لە تە و لە مە و لە هەموو کارمەند و بینەرێن دەنگێ ئەمریکا. ئەڤ ڕۆژ ڕاگەهاندنا بۆ جارە یەکێ سەتەلایتا یانی تلڤیزیۆنا کوردی لە سەر سەتەلایتێ گرینگیا وێ یەکێ هەم ژ بۆ دەنگێ ئەمریکا و بەشێ کوردی و هەم ژی ژ بۆ بینەرێن کورد چییە؟ زۆر سپاس بۆ ئێوە، ماندوو نەبنەوە هەمووتان، ستافی تەلەفزیۆنی دەنگی ئەمریکا. وەک دەزانن لە کوردستاندا ڕاگەیاندن زۆر بەرەو پێش چووە، بە تایبەت لە کوردستانی باشوور، تەلەفزیۆنی باش، ڕادیۆی باش، ڕۆژنامەی زۆر باش و بەهێزمان هەیە. بەڵام ئەوەی کە ئامانجی ئێمە بە یەک سەعات بەرنامەی زیندوو و ماڵپەڕ 24 کاتژمێری چییە؟ بە ڕوونی یەکەم ئەوەی کە زۆر شتی خراپ لەسەر ئەمریکا دەکوترێ، سیاسەتی ئەمریکا بە باشی ناگوێزرێتەوە، زۆر لایەن ئەجێندای سیاسی خۆیان هەیە بە جۆرێکی موهەندیسی کراو بەرنامە و ڕیپۆرت لەسەر بۆچوونەکان لەسەر سیاسەتەکانی ئەمریکا بە تایبەت بە نیسبەت کوردەوە بڵاو دەکەنەوە. ئێرە فرسەتێکە بۆ ئەوەی کە سیاسەتی ڕاست و دروستی ئەمریکا بگوێزرێتەوە بۆ بینەری کورد لە هەر چوار پارچەی کوردستان لە هەموو سەرانسەری جیهاندا. و پردێکی پێوەندی نێوان کورد و نێوان ئەمریکا ساز بکات. بە خۆشیەوە سەرۆک ترامپ و ئەم دەورە لە حکوومەتی ئەمریکا پشتیوانی لە دۆزی کورد کردووە زیاتر لە هەر کاتێک بۆ یەکەم جارە تەلەفزیۆنی کوردی دەنگی ئەمریکا لەسەر سەتەلایت بڵاو دەبێتەوە وەکو مێژوو ڕاستە سی و چەند ساڵە ڕادیۆ هەبووە و دەوری خۆشی هەبووە لە قۆناخی جیاجیادا، ئێستا لەو قۆناخە نوێیەدا وەک تەلەفیزیۆن لە سەتەلایت بە جۆرێکی دیکە دەچێتە ناو ماڵەکانی خەڵک لە کوردستان و ڕەنگە بڵێین ئەو بۆشاییەی کە لە ڕاگەیاندنی کوردیدا نییە کە زۆری حیزبین یا سەر بە لایەنێکی سیاسین، ئێرە سەر بە هیچ لایەنێکی سیاسی نییە، هیچ ئەجێندایەکی نییە بە نیسبەتی هیچ گرووپێکەوە و بە جۆرێک هەوڵ دەدا کە ئەوەی ڕاست و دروستە بە نیسبەتی مەسەلەی کوردەوە بە نیسبەتی پێوەندی ئەمریکا و کوردستانەوە و زۆر باس و بابەت کە لە کۆمەڵگای کوردیدا ڕەنگە بڤە بێ کەس باسی نەوێرێ بکات لەبەر مەسەلەی سیاسی لەبەر ئەوەی کە ڕەنگە دەرەنجامێکی لێ بکەوێتەوە ئێمە باسی دەکەین و هەوڵ دەدەین کە لەو فرسەتەی کە حکوومەتی ئەمریکا داوێتی بە ئێمە کەڵک وەربگرین بۆ ئەوەی کە هەم خزمەتی خەڵکی کوردستان بکەین هەم سیاسەتی ئەمریکا بە ڕاستی و دروستی ڕابگوێزین بۆ بینەری کورد. کەواتە بینەری کورد دەتوانێت چاوەڕێی چی جۆر بەرنامەیەک بکات لە ڕووی ناوەڕۆکەوە مەبەستمە؟ شەفافیەت و ڕوونییەکی زۆر لە سیاسەتی ئەمریکادا، دەبێت چاوەڕێی ئەوە بکا کە ئەوەی ڕاست و دروستە لەسەر سیاسەتی ئەمریکا ئێمە دەبێ بیڵێین بە بینەری خۆمان. زۆر شتی هەڵە و نادروست دەکوترێ. زۆر مەسەلە ئێستا تەماشا کەن ئێوە لە ڕاگەیاندنەکانی هەرێمی کوردستاندا ئەمریکا وەکو دوژمنی کورد ناو دەبەن. زۆر لایەن. لە حاڵێکدا ئەگەر تەماشا بکەن ئەمریکا گرینگترین دۆستی کورد بووە لە 50 60 ساڵی ڕابردوودا و زۆرترین دەستکەوتی کورد کە هەیەتی بەهۆی پشتیوانی ئەمریکاوە بووە. لە 1972 تا 75 ەوە پشتیوانی لە شۆڕشی بارزانیەوە بگرە تا دواتر لە دەوری دوای شەڕی کوێت و ئەوەی کە لە ئەمریکا درا 1991 no fly zone ناوچەی دژە فڕین بۆ کوردستان داندرا، دواتر بگرە هەتا دوای سەدام حوسێن لە 2001 ئەو پەیوەندیە پتەوتر بوو، کەوتە ئاستێکی دیکەوە، لە شەڕی داعشدا ئەوکار پێشمەرگە و سەربازی ئەمریکی لە یەک بەرەدا شەڕیان کرد لە دژی دوژمنی هاوبەش، هەتا دەگاتە ئێستا ڕاهێنانی سەربازی بە کورد دەکرێت، زۆر شت، هەموو ئەو دەستکەوتانەی کە لە کوردستان وەدی هاتوون ڕاستە بە خوێن و فیداکاری خودی کورد بووە، کەس حاشا لەوە ناکا، بەڵام ئەگەر ڕەنگە پشتیوانی ئەمریکای لەگەڵ نەبووبا نەدەگەیشتە ئەم قۆناخەی ئەوڕۆ و زۆر هێز و لایەنی دژی ئەمریکا ئێستا بە جۆرێکی دیکە ئەوە. پێناسە دەکەن بە خەڵکەکە. دەیانهەوێت بە جۆرێکی دیکە بە درۆ و بە هاندانی ئەملا و ئەولا ئەم وڵات و ئەو وڵاتی کە هیچ کامیشیان دۆستی کورد نین ئەو ڕەوتێکی دژایەتی ئەمریکا دروست بکەن کە هیچیشی ئەسل و ئەساسی نییە، حەقیقی نییە. و ئێمە بەرپرسایەتی ئێمە لێرە ئەوەیە کە ئەوەی ڕاست و دروستە بە تایبەت بە نیسبەتی سیاسەتی ئەمریکاوە لەگەڵ گەلی کورد باسی بکەین. کەواتە پردێکی ڕاستەوخۆ بین با بڵێین لە نێوان ئەمریکا و بینەری کورد. باشە کاک عەلی با بچینە سەر چۆنیەتی بەرنامەکە. وەک ئەزانی ئیستا باسمان کرد جارێ یەک سەعاتە لە داهاتوودا پلانی ئەوە هەیە کە گەشەی پێ بدرێ فراوانتر بکرێ بەرنامەکان؟ ئێمە ستافێکی کەمین، ژمارەیەکی سی و چەند کەس ڕۆژنامەنووس و هەموو کارگێڕی دەنگی ئەمریکا کە ئێستا بۆتە تەلەفزیۆنیش و ئەو چاوەڕوانەی کە ئێمە ببین مەسەلەن تەلەفزیۆنێکی گەورە وەکو لە کوردستان لە شوێنێک لە دەرەوەی مەبەستم ئەمریکایە چاوەڕوانێکی زیاتر لە حەدە ئێمە ناتوانین وەک ئەوان ببین بودجەی ئێرە بودجەیەکی دیاریکراو دیاریکراوی حکومیە بە جۆرێک کە ئەوەی کە چاوەڕوانی لێ دەکرێ ئێمە ناشمان هەیە ڕقەبەری هیچ تەلەفزیۆنێکی سیاسی بکەین ئامانجی ئێمە شتێکی ترە ئامانجی ئێمە ئەوە نییە ڕقەبەری فلان کەناڵی تەلەفزیۆنی بکەین ئێمە ڕوتێکی جیاوازین ئێمە ئەوەی کە چاوەڕوانی لە ئێمە دەکرێ لەو یەک سەعاتەدا و ڕەنگە لە داهاتوودا زیاتریش ببێ دوو سەعات ڕەنگە سێ سەعات هەر ئەوە دەبێت کە ئێمە بتوانین دەنگێکی جیاواز بە خەڵکەکەمان پێشان بدەین دەنگێک کە سەربەخۆی و بەستراوەی سیاسی بە هیچ هێزێکی کوردستانی نییە لەلایەن حکوومەتی ئەمریکاوە پشتیوانی دەکرێت بۆی سیاسەتی ڕاست و دروستی ئەمریکا بە خەڵکەکە بگەێنێ و زۆر شتی دروستیش لەناو خودی کوردستاندا هەیە کە خەڵکی دیکە بڤەیە و ناوێرن باسی بکەن ئێمە باسی دەکەین بۆیە ئێمە جیاواز دەبین لەگەڵ تەلەڤیزیۆنەکانی دیکە لەو بارەوە دەنا لە زۆر ڕووەوە ڕەنگە بڵێین ئەوان لەمە باشترن بە ئیمکاناتترن بە هەر تەلەڤیزیۆنێک لە کوردستان لە هەولێر لە سلێمانی لە دهۆک هەیە یا لە دەرەوەی وڵاتیش تەنانەت ئەوانە هەر کام سەدان کارگێڕ و سەدان نووسەر و سەدان کەسیان لە پشتە و ئاساییە کە لە ئێمە بەرنامەکانیان زیاتر و باشتر بێت. کاک عەلی پرسیارا داوی li ser ew mijarên ku li nav Kurdistanê helbet bêtir wê giraniya bernameyên Dengê Amerîka wek dibêje wê li ser siyaseta Amerîka û ji Washington bin lê li nav Kurdistanê çi mijarên ke wê ku Dengê Amerîka dikare bişopîne û rûmal bike kanalên navxweyî nikarin. دەنگی ئەمریکا تا ڕاددەیەکی زۆر دەتوانێت ئاوێنەی باڵا نوێنی ویست و داواکانی خەڵکی کوردستان بێ، ویست و داوا ڕەواکانیان. ویست و داوا ڕەواکانیان بەو مانایە نییە کە ئێمە بەشێک لە ویستەکانیان بۆ ئەجێندایەکی تایبەت بەکار بێنین، نا، هەر ویستێکی هەیانە، بۆیە ئێمە دەتوانین دەنگی ئەوانیش بین. یانی لە عەینی حاڵدا کە ئێرە دەنگی ئەمریکایە بۆ ڕوونکردنەوەی سیاسەتی ئەمریکا هەوڵ دەدات بۆ ئەوەی کە زۆر تەشویش و زۆر شتی نادروست هەیە ئەوانە ڕوون بکاتەوە کە حەقیقەت چییە، لە عەینی حاڵدا دەتوانێ ڕەنگدانەوەیەکیش بێت لە ویست و داواکانی خەڵکی کوردستانیش، لەبەرئەوەی ئەمریکییەکانیش ئێرە بە تایبەت لە وەزارەتی دەرەوەی ئەمریکا لە شوێنی دیکە تەماشا دەکەن بزانین ئێمە بەرنامەکانمان چییە، چۆنە، خەڵک چۆن پێشوازی لێ دەکا و چ داواکارییەک لەلایەن خەڵکەوە ئاراستە دەکرێت بۆ دەنگی ئەمریکا کە دەنگی ئەمریکا دەتوانێت بە حکوومەتی بگەیەنێ. بۆیە لەم ڕووەشەوە دەکرێت بڵێین ئێمە ڕۆڵ و دەورێکی جیاوازمان هەیە، ناڵێم سەرتر، دەڵێم جیاوازمان هەیە لەگەڵ کەناڵەکانی دیکە. سپاس عەلی جەوانمەردی ڕاوێژکاری باڵای دەزگای جیهانی ئەمریکا بۆ ئامادەبوونت. سپاس بۆ هەردووکتان. سپاس کاک عەلی.